بناوی خوای گەورە سڵاوتان لەبێت بینەرانی بەڕێز و خۆشەویست هەڵبژارنی پێشوەختەی پەرلەمانی عێراق کەوا بڕیارە لە دەیدەی ئەمساڵ بەڕێوە بچێت لایەنەکانی کردووە بە دووبەشەوە بەشێکیان بە نهێنی داوای دواخستنی هەڵبژاردنەکە دەکەن. هەرچی ڕەوتی سەدریشە بە پێی سەرچاوەکان دوو مەرجی هەیە بۆ گەڕانەوە بۆ پرۆسی هەڵبژاردنەکان. لە بەرنامەی ئەمڕۆ سەرسەرەوە دەکەین هەڵبژاردن لە کاتی خۆیدا ئەنجام درێت، هەروەها باس لە دۆخی عێراق دوای کشانەوەی هێزەکانی ئەمریکا و مەسەلەی پەیوەندیەکانی هەرێمی و بەغدا و 200 ملیارەکەش دەکەین لەگەڵ مامە. هەڵبژاردنی پێشوەختی پەرلەمانی عێراق لایەنەکانی کردووە بە دووبەشەوە وا بڕیارە هەڵبژاردنی پێشوەختەی پەرلەمانی عێراق لە مانگی دەی ئەمساڵ بەڕێوە بچێت. بەڵام لە ئێستادا گفتوگۆی ژێربەژێر لە نێوان بەشێک لەلایەنەکان بۆ دواخستنی هەڵبژاردنەکە هەیە. بە پێی زانیارەکان لە چەند ڕۆژی داهاتوودا کۆبوونەوەیەکی یەکلاکەرەوە لەبارەی چارەنووسی هەڵبژاردنەکە لە نێوان لایەنە شیعەکان بەڕێوە دەچێت. لە ئێستادا لایەنە شیعەکان بوون بە دووبەشەوە. ڕەوتی سەدر کە گەورەترین کوتلەی ناو پەرلەمانی عێراق بایکۆتی هەڵبژاردنی کردووە، سەرچاوەیەکی هەواڵ ئاماژەبەوە دەکات. بوختەدا سەدر دوو مەرجی هەیە بۆ گەڕانەوە بۆ هەڵبژاردنەکان، ئەوانیش دیاریکردنی وادەیەکی دیکە بۆ هەڵبژاردن. لە ئەمان کاتیشدا عەلی سیستانی مەرجایی باڵای شیعەکان فەتوایەک بدات و ئیدانەی گروپە چەکدارەکانی دەرەوەی حکوومەت بکات کە هەڕەشەیان لەسەر پرۆسەی هەڵبژاردن دروست کردووە. هەرچی کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عێراقیشە لە ئامادەکاریەکانی بەردەوام و دەڵێت هەڵبژاردن لە کاتی خۆیدا بەڕێوە دەچێت. جومەنا غالای وتەبێژی کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عێراق ڕایگەیاند هیچ داواکاریەکی فەرمیان بۆ دواخستنی هەڵبژاردن پێنەگەیشتووە و ئامادەکاریەکانی کۆمیسیۆنیش بەردەوامن بۆ بەڕێوەچوونی هەڵبژاردنەکان لە وادەی خۆیدا. هەڵبژاردنی پێشوەختەی پەرلەمانی عێراق وا بڕیارە لە مانگی دەی ئەمساڵ بەڕێوە بچێت. بە پێی ئامارەکانی کۆمیسیۆن 3249 کاندید لە چوارچێوەی 21 هاوپەیمانی و 109 حیزب کێبڕکێبەوە بەدەستهێنانی 329 کورسی پەرلەمانی عێراق دەکەن. بە گوێرەی سیستەمی نوێی هەڵبژاردن عێراق کراوەتە 83 بازنە و لەو چوارچێوەیشدا پارێزگاکانی هەرێمی کوردستانیش 12 بازنەن. لە هەڵبژاردنی پێشوەختەی پەرلەمانی عێراق 25 ملیۆن و 139375 کەس مافی بەشداری کردنیان هەیە. لەو ڕێژەیەش 988435 هەزار کەس یەکەم جارە مافی دەنگدانیان هەبێ. جارێک تر سەڵاوتان لەبێت بەڕێزان. بۆقسەکردن لە سەرم پرسە میوێنداری بەڕێز دکتۆر ڕێبوار کەریم مەحموود ئەندامی پەرلەمانی عێراقمان کردووە. کاکتۆر بەخێر بێن، سوپاس. سەرتەک لە سەرپرسی هەڵبژاردنەکان دەست پێ بکەین. هەڵبژاردنی پێشوەختەی پەرلەمانی عێراق کە وا بڕیارە دەیدەی ئەنجام بدرێت، ئێستا قسەرە سەرەوە دەکرێت گفتوگۆ هەیە بۆ دواخستنی، پێتان وایە دەکرێت یاخود دوا دەخرێت هەوڵ هەیە بۆ دواخستنی؟ لە ڕاستیە ئەنجامدانی هەڵبژاردنەکان یەکێکە لە بەڵێنەکانی ئەم حکوومەتی ئێستاش. کۆم حکوومەتە لە دوای خۆپیشاندانەکانی مانگی دەی 2019 بڕیاروا بووکە حکوومەتێک بێتەکایەوە کە تەنها ئەرکی گواستنەوەی ئەم دۆخە بێت لە واقعێکەوە کە خۆپیشاندان بوو بۆ واقعێکی ترکە هەڵبژاردن بێت وە زمینی ئەم هەڵبژاردنە ئامادە بکات. لە بەرنامەی حکومیشدا کە مستەفا کازمی خۆی و کابینەکەی هێنایانە پەرلەمان بڕیاریاندا کە لە 6/5 ئەمساڵ واتە 6/5/2021 انتخابات بکرێت. دوایەوە نەکرا، گوازرایەوە تەعجیل کرا بۆ دەیدەوە، بەڵێن نیشاناکە دەیدە دوامەعید و دواوادەی کۆتاییەوێ. بەڵام هەر زوو لایە بەشێکی زۆر لەلایەن عێراقیەکان پێیان وابوو کە دەیدە ئاسانی هەڵبژاردن بکرێت، بە تایبەتیش لە گرمەی چلەی چکە ئێستا ئەمڕۆ ئاشوورایە چل ڕۆژی تر کە ئێمە زۆر نزیکە بینەوە لە انتخاباتەکان چلەی شەهیدی کشەیدکردنی ئیمام حوسێن و هەروەها کۆمەڵێک مناسەبەتی تری ئاینی بە تایبەتی لە بۆ مەذهەبی شیعی لە عێراقە بۆ پێیان وابوو کە ئەو کاتە کاتێکی نەگونجاو و غەڵەتە دیاریکردنی ئەو کاتە، چونکە کەوێتە چەند ڕۆژێک پێش هەڵبژاردن ئەو مەراسیمانە ئەبێەوە ئەبێتە جۆرێک لە حەملە و ڕەنگە پێکدادانی جەماوەریش ڕووبات، کە بەشێکی زۆر لە خەڵکیش بێزارن لەو دۆخ ئەمێنێتەوە سەرەوەی کە ئایا دوایە خەنیان دوای ناکەن. تەبان لە ڕاستیە هەتا ئەو دەقیقەیە کە
مقتدى صدر پێشان هەفتەیەك ئیعلانی کرد کە بەشداری ناکا ئەو لایەنانەی تر بە تایبەتیش تەحالوفی فەتح و حەشد ئەوان لەگەڵ ئەوا بن و دەوڵەتی یاسا لەگەڵ ئەوا بن کە دوا بخرێ، بەڵام کە زانیان مقتدى صدر ساحبی کرم جا ئەوان لاوانی تر سوورترن لەسەرەوەی کە بکرێ بۆ لەبەروی ساحەکەیان بۆ تەخت بووە. ئەوەی کە هەیە ئەوەی هێزەکانی تر زۆر کاریگەر نین، بە تایبەتیش مەبەسم کورد و سونەیە لە معادلەی کردن و نەکردنی انتخابات. کردن و نەکردنی انتخابات بەشێکی پەیوەندی بە شیعەکانەوەیە، ئەوە بەشە بە هێزەکەی ناوخۆیە، بەشێکیشی عاملی دەرەکیە کە وڵاتانی دەوروبەر و ئەمریکا و نەتەوە یەکگرتوەکانە. هەتا ئێستا کە قسەی جیاواز هەیە لەسەر کاتی کردنی هەڵبژاردن و نەکردنی و دواخستن و دوانەخستنی، هەتا ئێستا گفتوگۆکان بەردەوامە، بەڵام تەوژمی بەهێز ئێستا بۆ تاجیلکردنە بۆ دواخستنە. بەڵێ، بەس بۆ هیچیان بە فەرمی داوایان لە کۆمیسیۆن نەکردووە، چکەوە تەبێژی کۆمیسیۆن باسی کردووە کە ئێستا هیچ داواکارێکی فەرمیان پێ نەگەشتووە. ئێستا بڵێم بەس سەدر و علاوی و ئەوانە کە پێنج گروپی دیکەی بچووکیش بڵێن کە بایکۆتی هەڵبژار نەکردووە، بەس ئەوانن یاخود ئێستا وەکووتت هاوپەیمانی فەتح دەوڵەتی یاسا و گروپەکانی حەشت لەگەڵەوەدان بکرێ ئێستا؟ بەڵێ، ئەوان لەگەڵ ئەوەیان بکرێ، بەڵام مەگەر نەکرێ مەرجی خۆیان هەیە بۆ تاجیلکردنی. و ئێستا لە مەرحەلەی داهاتووە، یعنی حتا قسە لەسەرەوە کە تاجیل بکرێ بۆ کەی تاجیل بکرێ، بەشێک پێیان وایە کات دیاری نەکرێت جارێ، چونکە بۆی نەکەوینە و گێژاوی کە لە فڵان ڕۆژە ئەکرێیان ناکرێت، دێک پێیان وایە گفتوگۆی زیاتر بکرێ با تاجیل بکرێت سەرەتا دوای گفتوگۆی زیاتر بکرێت لەسەر دانانی کات بۆ هەڵبژاردن، کە زۆربەی پێی وایە بکەوێتە کاتی ئاسایی خۆیەوە کە کاتی ئاسایی خۆی بێ دەقیق بین بە پێی دەستور 45 ڕۆژ پێش سوێن خواردنە. 45 ڕۆژیش پێش سوێن خواردنیمە لە 3/9/2018 سوێنمان خواردووە، واتە 3/9/2022 پێش ئەوە 45 ڕۆژ کە 18 حوتەکە 18 حوتیش لە عێراقا لە تەموزە هەڵبژاردن زۆر زەحمەتە. بۆیە ئایا مەسەلەن هێنە مانگی 5 هێنە مانگی 4 ئەی بنە مانگی 9 جاری هێشتا ڕوون نییە، ئەوە زۆر ڕوون نییە. بەڵام ئەوەی کە بە ئێمە گەیشتووە وەکو زانیاریەوەی کە ئەم هەفتەیە کە دێتەوە ئیتر ڕەنگە قسەی کۆتایی لەسەر مەسەلەی دواخستن کۆتایی مانگیانی شعکان لە ناو خۆیان قسەی لەسەر دەکەن. بەڵێ، ئێستا لە بەردەوام لە گفتوگۆیان لەسەرەوە. باشە، بەس مەرجی ئێستا باز لە مەرجی مقتەدا سەدر دەکرێت بۆ هاتنەوە بۆ ئەوەی کە بایکۆت نەکرد، بەڵام وادەیەکی نوێ دابنرێ سیستانی فەتوا دەربکات. ئەمە بڵێن شتێکی فەرمی هەیە لەو بارەیەوە کە مەرجی هەبێت بۆ گەڕانەوە، بەڵام لامان کاتیش دە هەر ئەنجام نەدرێ. لە گفتوگۆمان لەگەڵ کەوادیر و قیاداتی تەیاری سەدر جۆمان لێ بووە کە ئەوان گرفتیان هەیە، یعنی هۆکارێکی سەرەکیان لە بایکۆتکردن بریتی بۆ لەوەی کە ئەو وەزارەتانی کە بەدەست ئەمانەوە بوون کە وەزارەتی کارەبا و وەزارەتی تەندروستی و هەندێک وەزارەتی تریشە بە تایبەتی ئەو دوو وەزارەتە کاری زۆر تێکدەرانی تێداگرێت، لەوانەیە کە بیتان چەند جارێک خەسەخانەکان سوتان بەردەوام تاوەری کارەبا ئەتاقێنرێتەوە بزەڵت. بۆیە پێیان وا بوو کە ئەوە هۆکارە، بۆیە ئەگەر ئەو کارە تێکدەرانە بەردەوام بێەوە بۆ ئەوێ بە خەڵک بڵێنەوە تا ئەوان دە وەزارەتانیان بدەسەوەیە، بەڵام نەتوانن بەواری تەندروستی بپارێزن و نەتوانن کارەباش بۆ خەڵکی عێراق دابین کردن بە تایبەتی لە مەهاوینێ. بۆیە ئێستا کە بایکۆتیان کرد یەکێک لە قسەکانیان لەسەر ئەوە بوو کە ئەوە کارە وای کردەوە بایکۆتکە کە ئەو شتانە ئیتر ڕاگیرێ. فعلەن بۆ معلوماتی جەنابیشتان بەشێکی زۆری و کردوانە ڕاگیرا ئەو کردەوە تێکدەرانە لە دوای ئەوی کە تەیاری سەدر ئیعلانی بایکۆتی هەڵبژاردنی کرد ڕاگیراوە کە بینی کەم کەم کاری تێکدەرانە هەیە لەسەر بورجەکان، بەڵام لە بواری تەندروستی و کارە گەورەکانی تێکدەری کارەبا کەم بۆتەوە بەڕاستی. بەس خۆڵ قسەرەسەرەوە دەکرێت کە ئەنجامی بڵێن هەڵبژاردنەکەش کە راپرسیان کرد وەکو ڕاوتی سەدر بەدڵیان نەبووە، باز دووە کە پێشتر پێشمنی 100 کورسیان کردووە، ئێستا کە 54 کورسیان هەیە دەڵێن 30 کورسی دێننەوە. هۆکاری ئەوەش نەبووە کە پێگەی جێماوەریان دابازی وەکو سەدر کە خۆیان وتیانە حکومەتی داهاتوو ئێمە بڕێوی دەبین. خۆی لە ڕاستی هەبێ شتێک بڵێن، حزب و گروپ لە عێراقا بە کامل بە کوردستانیشەوە پێگەی جێماوەری کەوتو دەژێر پرسیارێکی گەورەوە، یعنی خەڵک ئێستا لە عێراقا لانی کەم باوهاوە بڵێن، یعنی تەوەجوهاتی خەڵک بۆ نەفەرە، بۆ هەڵسەنگانی کەسەکەیە، نەک بۆ هەڵسەنگانی حزبەکە. واتە هێندەی چاوی لەوەیە کە ئەم کەسایەت، یعنی مقتەدا سەدر تەرشیحی کردوون کێن، کەمتر چاوی لەوەیە کە ئەمانە سەربەکیان. و حتا بۆ زانیاری جەنابێت بەشێکیش لەو کاندیدانەی کە تەیاری سەدر تەرشیحی کردوون، سائیرون تەرشیحی کردوون، خەریکی حەملان ئێستا کەم کەم لە قۆناقی حەملەی ساردان بە لەسەر خۆی حەملەی خۆیانەکەن. بەڵام تەوەجوهاتی حزبی نەکی ئەوان، هی گروپەکانی تریش، هی دەوڵەتی یاساش مەقوڵ، ئەسان
بەشێک لەو شتانی کە کراوە باز دەوەکەن دەوتی یاسە لە 26 کورسیەوە دێتە سەر 9 کورسی کە مالکی سەرۆکایەتیەکە. ئەگەر تەبەن ئەمە پێش ساحبی تیاری سەدر لەبەرەوە تەوژمی کارکردنی حزبی لە عێراقا ئێستا تەراجعی کردووە لەبەرەوەی یاعیلانی کەم لە ناوەڕاست و باشوور هە ناوچەکەی ناوەڕاست بەشوورن توانیان توانیشتی گەورە بۆ خەڵکن ئەو لێرە ژێبینی کە ئەو دەسەڵاتی کە لە کورزانەیە لە گەندەڵێکی گەورەوە تێوە گلاوەوە بەردام زیاژەکە نەکەم باش بەزۆ وت لایەنەکانی تریش بۆ نمە دەوڵەتی یاسا فەتحا گروپەکانی حشتا ئەگەر دوا بخرێ مەرجیانێ دیارە مەرجەکانیان چێ؟ یەکێک لە مەرجەکانی من بۆ خۆم ینی لە کۆبوونەوە یان ئاباسییان کرد و خۆشمان دەوێ بووین بکو کۆبوونەوەی لایەنە سیاسی ئەوانە باسی ئەوە کراکە ئەوان مەرجیان ژمارنەوەی دەستی لە سەدا سەدە ئەنجامی دەنگەکان بەڵێ چۆن بالیترۆنیە ژمێرە بێت لە سەدا سەدیش بەدەستی بژمێرێتەوە کە بە بڕای من یەکێک لە عقلانەترین مطلبەکە بەڕاستی مطلبێکی عقلانەوە من ئیمزاشم بۆ کردووە من و ڕفیقەکانیشم کە ئێمە لە هاوپەیمانی هیوا هەرزوو پێشکەشی داوایەکمان کردووە و هەمواری یاساکە کە تیایە لە سەدا سەد سنوخەکان بژمێرێتەوە و داوامان کردو مەسەلی بایۆمەتری ڕەچاو بکرێ بایۆمەتری چاو کە بەکار بێنێت هیچ کەسی بایۆمەتری چاوی نەبیانی جیهاد یعنی هەوی بایۆمەتری دەنگدانی نەبێ بووی نەبێ دەنگ بێت هەموو ئەمانە ئێمە ئەو مەرجانن کە نەزاهەتی هەڵبژاردن نەپارێزی ئێمە پێمان خۆشە و بە دڵنیای ئەوانیش بەشێکیان لە ترسی ئەوەیە کە هەندێک دەوائیری تەزویرات هێشتا مەجای تیاما بوو ینی بکرێ بۆە ئەیانویست بۆم ڕێگەیڕێ باش بەس جگەلەوەی کە بڵێن هەوڵ هەیە بۆ دواخستنی لە دەیدا هەوڵ هەیە بۆ هەموارکردنەوەی یاساکەشت و کێسە بازی عێراکراوە تەشتا و سێ بازنە ینی بازنەکانی شەدەستکاری بکرێن جگەلەوەی کە مەسەری ژمار دەنگەکانە مەسەی بایۆمەتریە بەڵێ بایۆمەتری خۆی ژمارنەوەی دەستی بە پلەی یەکەمە بایۆمەتری بەکارێنان ئەو بە پلەی دووەمە و هەمواری یاساکە هەمواری یاساکە تەڵەبی زۆر زۆر لەسەر تقریبان ژمارەیەکی زۆر لە پێویست یا لە پێویست لەگە هەڵانە سیانزە ئیمزایە خۆکراوەتەوە ناو پەرلۆمانی بەڵێ منیشی بزام کردووە بەشێکی زۆر لە هاوڕێیانمان ئیمزایان کردووە کە داوامان کردووە یاساکە هەموار بکرێت وشکە و یاسایە قەدری زۆر زۆر دیایە یەکێک لەو بابەتانش مەسەری بازنەکانی هەڵبژاردنە بڵێ بەڵام بە شێوەیەکی گشتی تەوەجوهاتی هێزە کاریگەرە گەورەکان لە عێراقا کە تاجیل بکەن بە دڵنیایەوە یانە تعدیلیش بکەن لەقان باش بەس خۆی سەدرەکان دەڵێن داهێنەریە و بنێساون پەشیمانن ئەو فرەبازنەیە باز دەکەوان لە پشدەوە بوون تا ئەم ساتەشیمان تا ئەم ساتە ئەوان لە فرەبازنەی براون چونکە تەنهایەک گرفتیان لە تەرشاکردنی هەندێک کەسایەتی هەبووە کە منافیسی گەورەی بووە پێیا بوو باش بەس وەکو خۆتان بۆ کوردستان و بۆ عێراقیش وا باشە کە لە دەیدا بکرێ ێنەگە لە دەیدە بکرێ باشەکەی چیە گۆڕانکاریە گرروپدات چییە ئەگەر من و هەڵبژارنەکە بکرێت بە نسبەت خەڵکیشەوە بڵێ یەکەم ئێمە کۆمەڵێک هاوڕێن بێکەوە کە لە چۆچی هاوپەیمانی هیوا بووین ئەوانەمان کە خۆمان هەڵبژاردوتەوە باوەڕمان وایە کە هەڵبژاردن زۆر گرنگگە لە دەیدە بکری یەکەم لەبەرەوەی حکوومەتی عێراق لە پێێنەوە ئەمەیان دروست بووە بۆ بەڵێنێکی نیێو بەرنامی کاری حکوومەتەکە ئێمە حەزەکە حکوومەتەکان پەیوەندی یان پابندی بەڵێنەکانی خۆیان داواکاری خۆپشان دەرا بڵێ و مادەم بەڵێنێکی حکوومەتەکەی مستەفا کازمی بۆی لادان لی بەنسبەت ئێمەوە پێشێکاریکی بەرنامی کاری حکوومیە بۆی لەگەڵ ئەوەیین ئێمە ئەوانەمان کە خۆمان کاندید کردوێتەوە کە بەشێکمان لە نێوان لە چوارچەوەی هێزێکی سیاسی و بەشێکیش ماوەکو سربەخۆ لە ڕاستیە لەگەڵ ئەوەن کاڵبژاردن لە دەی دەبکری من بۆ خۆم قەنەعەتم وایە زۆر گرنگە ئێمە تەمەسو بکەین پابند بین بۆەوەی کاڵبژاردن لە ڕۆژی دەی دەیا بکرێ باش و ئەو بڵێنێ بەرامبەر خەڵکی عێراق جێبەجێ بۆ خەڵکی هەرێمی سوودێکی دەبێت ئەگەر گۆڕانکارێک ڕوووبدات لە نوێنەرایەتی هەرێمە کێستا ڕەنگەی زیاتر دوو حیزبی یاخود بڵێن حیزبێک زیاتر نوێنەرایەتی هەرێم بکات بە نسبەت خەڵکو هیچ گۆڕانکارێک دروست دەبێت تەماشاکە کاک هاکرد ئەمە ژماری کورسی کورد سابتە لە بینی 55 لە بینی 55 بۆ 60 ئابێ وەکو کورسیەکانی هەرێم کرد چوارە لە پارێزگەکان جگە لە ناچ ئەوش تقریبان هەر چێتە 55 بۆ 60 لەو نێوەندەیابێ ژماری کورسی کورد کەم ناکە و ڕەنگە زۆر زیاتیش نەکە و زۆریش کەم نەکە یعنی ڕقەمێ دوان سییان زۆر لە دۆخی کورد ناگوێت پێگی کورد پەیوەندی بە دووشتەوە یەکەم پەیوەندی بەەوە هەیە کە تۆ تا چەند پابندی دەستوری عێراقی لە چوارچەوەی دەستورە داوای مافەکانی خۆ دەکەی ئەوەی کە ئێمە چەند ساڵە لەم کەناڵی ئێوە لە شوێنی ترەوە هەواکەین کە هەرێم پابندی دەستوری عێراق بێ کە نابێت
دو ئەوەیە تۆ چی بۆچی ئەچی داواکی یعنی تۆ نوێنەری حزبی یان نوێنەری خەڵکی نوێنەری خۆتی یان نوێنەری خەڵکی ئەمە زۆر گرنگە ئێمە زۆر زۆر بەلامانەوە گرنگە نوێنەرایەتیەکی جیاوازۆک ئەوی کە خۆشبەختانەوە سوپاس بۆ خۆی گەورەکە ئێمە بەشێکمان ئەم نوێنەرایەتیان هێنایەکایەوە کە نوێنەرایەتی کردنی خەڵک بێ خۆپەرستانە نەبێ حزب وەسیلە بێ حزب ئامانس نەبێ ئەمە زۆر گرنگە ئێمە ئەمانەوەی قۆناغی داهاتوو هەر هێزێک هەر گرروپێک هەر کەسێک دێت ئەمانەوێ بەو نەریتە لەسەر ئەو نەریتە بڕواکە ئێمە دامانێنا کە بریتێت نەریتی نوێنەرایەتی کردنی خەڵک نەک نەریتی نوێنەرایەتی مەساڵحی شخصی و نەریتی نوێنەرایەتی کردنی حزب حزب و گرروپ گەلی بچووکی ژەناو حزبە کە بەداخەوە هەتا ئێستا بەوازحی لە ناو نوێنەرایەتی کردنی کووردا لە بەغدا دیارە جامە باسی لە شخص نییە باسی نەهجە باسی میتۆدێکە کە پێی وایە ئەم میتۆدا ئەم نوێنەرایەتیکردنە بریتی لە خزمەتکردنی حزبێکی دیاریکراو و خزمەتکردی کەسانێکی دیاریکراوی ژەناوە حزبە ئەمە کە ئێمە سەر لەبەری ڕەتەکەینەوە چکە ئمە پێمان وایە نوێنەرایەتیکردن لە بەغدا یانی نوێنەرایەتیکردنی مافەکانی خەڵک یانی نوێنەرایەتیکردنی ئەو خەڵکە بەدڵ سۆزانە ئەوستان لاوسەرربەرزەوە ئێمە توانیمان ئەم نەریتە دابێنین بەڕاستی وە خەڵکی ژۆشایەتیمان بۆیە کە نامانەوێ ئێمە بکەوینە ژێر کاریگەری مەساڵحێکی شخصیانەی حزبیانە کە لە نەتیجەیە بریتی بێ لە شەڕکردن بۆ بردن و تاڵانکردنی نەوت و گومرک و داهات و پارەی بەغدا و پارەی ناوخۆ و سەرانە سندن و گرانی کردنن و بازار شێواندن ئێمە ئەمەمان نەکرد و نایشیکەین بە هیچ شێوازێکیش کەس تەوەقوعی ئەوە لە ئێمە نەکا کە بچی نوێنەرایەتی گرروپ و مەساڵحی شخصی بکەین هی خۆمان یعنی کەسانێک لەسەر و خۆمان یا لە تەنیش خۆمانە لە حزبێکی دیاریکراوە ئەوی ئمە ئەم نەریتە بگۆڕین بۆ ئێمە چاومان لەوەیە لە قۆناقی داهاتەوە چی لە بانگە شێڵ بژارد نکات و چی لە دواتری ژەکە هەڵبژاردن دو بکەوێن هەر شتێکی تر ئێمە بەو نەریتێکی ئیشمان کرد ڕواکی باش بە خەڵک ئەڵین کە خەڵکی نە نوێنەرایەتیکردنمان لە بەغدا بۆ ئێوە نوێنەرایەتی مەساڵحەکانتانە ئێمە گوێ لە گرروپ و حزب و مەساڵح حزبی و شخصی ناگرین ئێمە شەڕ ناکەین بۆ وی کێنەوتی زیاتری بەرەکەوێ لەو تاڵانکاریەکی لە شوێنەکان لە ناو کوردستان و لە دەروی کوردستانیشەیە تۆزانی هێزی سیاسی لەم کوردستانە پێی وایە ئەو کۆنتترۆلی هەموو شتێکی کردووە و پێی وایە هێز عێراقەکان هێزی داگیرکردن و بە کوردی جنێویان پێیە و بە عەربی لیانە پارێتەوە ئەو هێز پێی وایە کەرکک داگیرراوە 28 بیرەوتی کەرکی لەژێر دەستای من ناتوانم بێم درۆ لەگەڵ خەڵک بکەم ئەبێ خەڵک بزانێ ئەوە سەد ڕوویە نەک دوو ڕووی ئەو دوو ڕوویە قوبڵ نییە ئەبێ خەڵک بزانێ واقعی و حقایقەکان چیەکە ئێمە هەمووی ڕۆژ بە ڕۆژ بۆ ئەو خەڵک میرەتی خۆمانی دەرەخین کە ئەمە حقیقەتە ئەم دوو ڕوویەی ناوێ لەسەر مێز دانیشن لەگەڵیانە بەدڵ سۆزی و بە پیاوانە و بە دەست بە سنگۆگرتن و بە تەنازولات لەگەڵیانە ڕێیەکەون بەڵام لە بەرامبەر میرەتی خۆیانە سەرکوتکار و بێمنەتن وەیەن بە کوردی جۆرێک قساکەن و بە عەربی جۆرێکی تەقساکەنەوە ڕۆی ئەبێ یەک ڕوت هەبێت لە تەعاملکردن لە سیاسەتە ئەویش بریتە لەوەی کە من کە کاتێکیش بە نوێنەرایەتی خەڵک ڕۆی من بۆ نوێنەری خەڵک بۆ نوێنەرایەتی خەڵکات و من منی معنەوی کاتێک ئەم کەسانە بۆ نوێنەرایەتی خەڵک ڕۆن لە بەغدا ڕێزیان زیاتر گیرە تاوانێ بۆ نوێنەرایەتی گیرفان و جیاوازێکێوان نوێنەرانی بڵێن دەستەڵات لەگەڵ ئێوەلاوپەیمانی هیوار لە بەغدا مامەڵەکردن لەگەڵ لیستەکانە هیچ جیاوازێک کە بووە یعنی ئێمە ئەوی کە زۆر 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 لێی یعنی باسەکە شخصی نییە باز نییە لە کاک فلان و خات و فلان لە حزبێکی ترا باسە لە میتۆت ئەو میتۆدە ئێمە پێشکەشمان کردووە ئێمە لەسەری ڕۆشتوین ئەو میتۆدە تا ئەم ساتە ڕێز لێک گیراوترین میتۆدە لەناو پەرلەمانی عێراقا و نوێنەرایەتی کردنی کوچکە ئێمە نەچین بڵێ یاکە ئێمە این لەگەڵتانە بین چوار عقدمان بنێ بۆ کۆمپانیەکانمان شتیوانمان نەکرد و نایشیکەی باش بەس هەڵبژار نەگەر لە بارێکشا بکرێستا دەستەڵات بۆ هێڵبژاردنەوە کەمێک پرۆژش ئەنجام بدە بڵین کەمێک پارەش بخاتە بازارەوە شەر بۆ خەڵک قازەنجە تۆزێک دووارە بینەوە لای خەڵک وڵای زانیشیە من حەزەکەم شتا بڵێ بەڕاستی یاین بەخوا ینی لەم ماوەیە خەریکی تاوتویەوە بووم بەرنامی خۆم ینی پەیامی خۆم لە هەموو انتخابی ڕوونکەمەوە زانی زۆر جار دەستەوەستانە بی لە هەندێشتا یعنی مەسەل من چی بە خەڵک بڵێم کاکە خەڵک خۆی هەموو شتێک ئەزانێ یعنی خەڵک ئەزانێ ئەم وردە پرۆژانە وەڵام ئەمە پرۆژە هەر پرۆژە نییە یعنی پاریان ترخان کردووە بۆ زەردبووەکانی شار نەک سەوزبووەکان سەوزایی نەما پاریان ترخان کردووە بۆ سلێمانیان شار بەڵێ بەڵێ بۆ بۆ نمونە پارە ترخان کراوە بۆ سلێمانی هاوین تەواو بوو پارەکە نەهات یعنی بەڕاستی
نازانم يعني اما بروجي اما كوي بروجي بروجي چيه يعني اتواني بيم بلي 4 5 بروجي گوري زبلا حبيج گلواني كرتي تايبتيكا لم كردستان ايسا حكومه بلا من او بروجي كم هي بو او انت هي يك مانيه باش كوتي موچان يعني لي برين وطالان كرديني موچان هلگردو او انا بچيه توانن كو اماده بون كو اماده بون كوال اراده انا هبو بين بروجي خدمت وزاري بروجي گوري بكن هر چي كيش بكن ام خلقيه من زول لورياترا كنا زاني امانه تنهبو هل بجاردن واك ودواي هل بجاردن ينا وسهر بليتا اصليه واضح ورونكي خويان كبليتي سزاداني ملتو سركوتكاري وطالانكاري يس تشونه بي خلق من تشيرو كما بو خلق خلقو يمي زاني من البروجانا اتشينا ناو خلق بم بروجارا خلق بي خلق هم زاني من الم الف او باو جي مودالي لبره من الم يك اول تا داج ميري لازبروي خلق زور هوش يار الله سلام بابتانا تنها ما زولب كابو ام هوشياري ام هوشياري براكتيك بلان براسي همو ما انتل دي اسي من بيتلم او مسالي باشا كوتي موچيا مرجيا كلا بغداوا تنها تابي كناني حكومتي دياتو يعني كواتا تادو هلب جار دي دياتو ام مسالي بار هاتنو بار نهاتنا دي اللي بغاو اي كان ها مرتو ناتو ام بخلق بلم كاكا خم تانا يغرون دسقنا جير سبتان هيج مشكلية كنابي بردوان بار اللي بغاوا يا والله هيج زماني كيدي هيج زماني كيدي باش بس بو مانگش ک 200 مليار کته استنه گشتو هیڅ دنګو باسه ک 200 مليار ک من دوینه پرسیم امر دوام نه بو ک گرفتي تکنیکی هبو له بابته بلم یعنی موافقت حکومت بو در شو یعنی امانی عامه مجلس وزرا امین دارتی گشتي انجمنی وزیران عراقی رضامندی دا لسر خرج کړنی پاره ک لسر طلبی سر وزیر بل یعنی گرفتنی له موافقت سر وزیر من اوی که بزنم گرفتی کیوان عبید لعاتنی تا هلکاتی هل بجرد تا هلکاتی هل بجرد تدوی هل بجرد من دلو زیاد نتوام زمانی بکم بو چی زمانی لبروی که یاسای بوجه دی بجه نکره اوی یاسای بوجه نیه لحریم و بغداد اوی جی بجه کدنی یاسای بوجه نیه اوی خیر یکا مصطفى کاظمی به حریم کردستان یکا خیر خیر بو چی خیر ما فی خلق کردستان یکا خد زنم ما فی خلق کردستان زول لو زیاد را بلان با پابند بون با قانونی بوجه باش حریم کردستان تا ام ساته با قانونی بوجو پابند نبو اگر با قانونی بوجو پابند بو حق ای عملو 200 میلیارد زیاتره یم جچین له بغداد وری کیتو اگر لیمان لا یا یک دیناری راضی بو انکم تر بنیری او لیمان قبول مکن بلان به مرجه توش پابند بی با قانونی بوجو قانونی بوجو بریتینی لوی تو 200 میلیارد بو بنیره و نقطه قانونی بوجو بریتی له ماده 2 11 و ماده 62 كبيوندي بهريمي كردستان باش بزوي ك نرخي 250000 برمي بس ب 250000 برمي بنرخي سومو خالص سنوريا كان هيچي وانه ناردني ليستي متشخوران ب بغداد ناردني ليستي فرمانجي فيدرالي فيدرالي كان ما ديش جيبجين كرايتيان هيچي جيبجين كرا هريم هيچ خالق لو خلاني جيبجين كرتو عراق جيبجين كتو يعني هريم هريم بي اسا ليستي موتش لايكي ما لا هريم دوتا سي شجبيدا نيدا لیستی فرمانگر فدرالی کان تاسی شش و ببیدد نیدا. پاری 250000 برمیل نو تصفیه حسابات بکری لگل بغداد ببیدد نیدا. لگو مرک کان حضور عراق ها به حضور کاریگر نکشکلی. ابی مجال بدن نیدا. اخو خو اما شتیک نیه تنها بله ولی بو خاله که ام بدو خاله ما دو ماده سی ماده هریم بو سی ماده پا باشه. بس نهینه که چیست اگر اوتت یاساکا جیب جیب کرده به 200 میلیارد زیادتر من بوده اگر یاساکا وکو خوی جیب جیب کرده بالا حریمی کردن حقی زیادتر لول و اوشی که برپرس لجیب جیب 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 نکردنی او یاسایا حریمی کردن با چی جیب جیب نکا با چونی پرز؟ لبره وی نایوه او معلوماتانه او صلاحیتانه بدات دست دلتی عراقی واضحه نایل حکومت عراق لو سنوره کان وجودیه به نایل حکومت عراق بزانی حکومت عراق ياخذ حكومة العراق بزانة شان إنه تفروشة وبشان يفروشة نائب لبغداد ضامني مو شيء مو شخوري حقيقي بكره بوتي لبروي أما لجي أما لفلج جلسي خوابه وهمو جاري لكاتي انتخابات ولكاتي هرشة ولكاتي تشاوسو كردنا ولكاتي خوب بشان دانا برامبر بخلق بالتعليمية باش وكوي كردو يتي يعني من همو جاري تأكيدك كمو هرشي جاي ميلين خلق يزاني وهو بكي بينن بكاريان هنا وتعسب ويعني بكاريان ويما طبعا ناوصين او معنی وانیا ام جاری اجبار مان کردون جاری ده تو تندری اجبار یانه کله سره خو او هر مانگی ده قانونی پروژه سی بودجه 2022 دید خو لویا قسیتر معنی به
قبیله رو دسترسان دارن. بس اوی که حکومت هرم پابد نابد با ایندی هندی چندل نبر برجوانی خلقو ایندی هرم کردستان با اوی کم خالص سنوری کن هم نو تکشی لجه دستالات دابتو لین رادستی بغدا نکرد لجه دستالاتی کیه؟ لجه دستی هرم دابه بونم هرم هرم کیه؟ خلق؟ اگر خلق سر سر و سر چاهم با خوام این لپنه او بیم بکشت بس اکه گروپ و جماعاتی که تالان یکن والله که جان فرق چیه که جماعتی تالان یکن یعنی من تیه نکنم یعنی تالان کردن هر تالان کاری هر کسی بی که یعنی بلا موسیقی یک جماعت هر ایسا گروپ گل تا این اکن پیوندی به حزبی شو نما کمال گروپ یک کوبونه تو کنترولی ام دهاتی ناخو و نوتی و نانوتی هم کردو همو کسیش زانیم حقیقت و براسی من نهتوانم لبرقاتی وی بدست امانه و بمینه بلم هیچ جوله اگ نابیب ناکم تخواه بدست امانه و بیش کن بدست امانه و بدست خلق وانیا اما کراوات و وسیلی اگ بسر کرکتنو چو سانوی خلق اگر وانی ورنگلی ما لیب کن ایما قبول مانیه که حکیم باکو مالی حقایق بلم دفاع کردن لملت اوه کتو بچی سر شر لسر نانکی بکی که بپید سوری عراق دیاری کراو بپید سوری عراقیش امن و تو امن گومرکا مسائلی فیدرالی یان پیوانه لهرمی کردستان و افروش رو اکری با نانو جیانی چاکو ادری با خلق یعن او تا لگل بخار رکوتنی پی اکید ایم لبینی امدو حل زیادر هیچ رگایی که تر من نیه لغیری امدو رگایی هیچ رگایی که تر من نیه و ایم داکوشی لو حقیقت عقید ابی او دهاتانی کردستان لخزمت خلقا بکار بیانه انجا هر کسی کش نیکا ایم حتا ممی لسنگره این نگله باز رنگ خلقش بلای او کو عوامانی هیوا خواه کو باشه یک لپارلمان تهره تو این تانه چی با خلق کن که حکومت لبغداد مثلا لبروی که دلای گروپی خورخی دعاتی کرد و راستی بغداد نکلی را خلق زد راو ای او خودن او کو ارکین من رایتی پارلمانی بونمونه او کو عوامانی هیوا کو عوره کنه دلای طبعا اما پرسیاره اکریه زوری جدی یکم با یکم جار لم خلی پارلمان طبعا 3 سال نیه هشت 3 سال مان یکم که ما پارلمانتاری یک سال و نیو زیاتر کرونا هبوتن شاید یو ایت یم یک سال و نیو پیشتری شش مان پیش کروناش خو پیشان دان بو همو تن شاید یو حقیقتا این ک یم لو ما ویا بقدر او ایش مان کردوا و پی و و خالی سرکی من ثابت کردو کله برجوندی خلق کاوت کک بونمونه اگر ایمه تثبیت ما نکرده که هر پاریگ لبقا ویت بو موچه ابه او حکومتی عراقی که 200 ملیار که انیره که پیشتر 320 ینار که پیشتر 400 ملیار ینار نه انوس که پیشتر 450 ینار نه انوس را بو موچه فرمان برن اگر ایمه ثابت ما نکرده که اما نه چون همو دهاتا که اینتری انتالان کردو اوش انتالان نکرد که چون لر ریو پاری بقایان برزو که به تیار احاد او ها بو به تیار بی به بخواهن بله خب پول بری مر همین نوسی چون اوی اوی یعنی یعنی برد امش یعنی برد او اگر ایم ثابت ما نکرده ایل قانون که اما بو موچه بخوا ام 200 ملیاری یعنی برد اون یعنی کرد کیه تو این قصب کن باشا ایم ثابت ما نکرده ایل بقا که او 200 ملیار هر پاری یک نک او 200 ملیار هر پاری یک لبغدا و بیت ابي يكم جالي برا بو مچو ثابت بوله بو قانوني بو جهات يات لي 2021 و يم بو سال كان يدري جوي لك بله برو براسي و انا زنن عندي كش معنا كلو مثلا يم بو يكم جار لبرلمان العراق الرزامندي برلمان و بو يكم جار جلي ربي تعلم رزامندي حكومه العراق ايش ما قلت بو بو بغداد خوي مو چبت بس امانه شلون هرشي تنازل هي كرديان بو بغداد لبروي بغداد فشي ما بيتو كاك رزامندي كاك حكي بو مو تراس من بتمنى بو ما باس كم باشا بس به حقیقت و خلق دلای پیشتر مزایدی زور کراوتیم مچه دخین سر بغداد و نه انکرد و هر هولیک که باید لپیانه و خلق که بین پی بلن مزایده اون مشکل هم نیه باشه بلا به حقیقت یکی پید بلا یما که سو سی و هش امزامن لنا و پرلمان کو کرده و پیش او امزایانه هنگاوی که گوره من بری با ایجوه بو لگل بشه که گوره لکر بدستانی حکومت عراقی و به تایبتیش اوانی که حکومتیان بدست اوه موس حکومتی قول دستالات قول دوله عمیقه باشه لگل یان ری کوتین که مسئله موچا بکریتا مسئله کی فدرال همو فرمان بره انجا چوم لنا پارلمان دست من کرد با کو کرد نو لگل هاور کان من دست من کرد با کو نو امضا با بابت و بو یکم جار سوسی وجب زمان کو ازانی چی لمه امیت یک ده
سازش کردن و تنازلاتی ده صلاتی هرمی کردستان و هشتا تیکیش نچوه چکو یه من لناو او قانونه او ماندانه او که اوی لیستی کاملی موچه قرآن برات باقتا اوی که ایشکی قرص کرد اوی که حکومتی یعنی ده صلاتی هرمی کردستان ده صلاتی هرمی کردستان اوی که ده صلاتی لایه لگل حکومتی عراقا باسی اوی کرد تو تیو بیتو با حکومت یا ما همش تیکت پیش کرده کنیم یا مال سلطش ادی هلی نوا بس تو از جاری و از دم موضوع بیاد تا دو انتخابات اگر تصیب سر ما خوان نزن ام موضوع آن ما طاول کن فی کنی که طاو بشتی و آنیه خو میاریم نلا نیه که بیکا و دوی تو زت آبی ما برنامه ما پلانه ما میتود ما منهجی که دان رایش یه سرکر باش براسی و تنها سازش کردن و من استا یعنی حتی امیوش تیکی تر باز کم لسر مسئله یه مال داره حتی روشی که آنوبزن من برنامهی بررسی باسی هم انکار که هریمی کردن لبردم مترسیه که حکیم یه ما که الان هریم لبردم مترسیه اما نه ای بیست نوا جوان لیگر تبو پیش آن وقت مکر راسته بالام لبری اوی بیان لگن میده تکی خویانه آج بنو خدمتی میده تکی خویم بکن تا دوای میده دفاعیان لیب که چی انکرد روشن لگل هز عراقی کن هر چی تنازل های بایان کردون یعنی لبری اوی بیه لم بگم میل تکتا آج بیتو و لگم میل تکتا رک بیتو و بچی خوب فروشی بلاین کن لان عراقی کن و بلاینی درکیش بس تپی نو مانه و تا اما براسی او پری نظمی لآسی بر ریوبردنی ولاتا که تو بخود بلی تو دولتش دروز کی بخوش بلی دسالاتی کی گل سپاس کنم ناو برک مانه دکرم ولاتن ولی بینی رانی برس ناو برش کرتو دکرم ولاتن لگم مامین جاریکتر سلطان لبید بینرانی برس که تو ارپش نبرک باسی بکمی کرد باسی و مترسیان کت کرد سر هریم هی اگر شتیکت مابیل سر او انجام تیم سر مسئله بنزینش حکومت هریم باسی لو کرد برای بنزین لبغداد و دیت اوجو کو برس دو کاک سر کوتو دکتر غارب معاوس احمدیش باستان لو کرد که پشت ری و هاولتان داو با بنزین لبغداد و بیت بله مال منگیشش حالا که من زور زو با لکاتی که زنی من ورده ورده نرخی بنزین گرانه بیه و مشکلیه با خلق لگل هم لجنه وزه همیش لگل حکومتی عراقی قسم مانکر وزارتی نهود و نسره فرمیش مانکر بابزم نسره اوکش بلا بوته و لسر او بابته و دعوه مانکر که باو نرخی حکومتی عراق نهود بنزین فروشه با خلق همان او نرخه بنزین بده به هرمی کردستانیش و نیده به حکومت بله راست و خود لکه کاملا بانزی خانه رای کردن بکه حتی اما گفته کاملا لگه هندی بانزی خانه شکر لیره و زنی علی جناب تو بالام ایتر خوش بختانه اما طبعا دوام کرده با 450 بی بله است نه زنین بو که بریار تقریبا بله 650 بی مثلا 650 بله اما خریدی که به دو عدد چونیم زنی او 200 دیناری بخره آت سر چه براسی او مترسیه و جاری کیتر فیل کردنی کیتر لخالت سوی اما خوب الله کمان و مناقشه کمان و قصه کمان لگل وزیری نوتو لگل وزارتی نوتو لگل کار بدستان عراقه لسر 450 دینار و نرخی که لکرکو که خلق دیانه یعنی او برپرده که با 450 آن بر 850 یعنی ما گفتو گو کمان بو او بنزینی عراقی لسر او بابته او 200 دیناره بزنی حکارکی چیه براسی تا ایسا رونیه و امال بدو داشونه هنچ بس امر روشانه جناب دزانی یادی شی کردنی ما حسیانه لبرو دوام نیه و هم زوربی کردستان عراق مشغولن با مراسی منو بلام اما بدل نیه هفته دهاتو همو او حقایقانا رون ترابیتو و همو شیخین رو بو خلق بلام اما بوی بس من نکر اما نویس بنزینه که بیت بگا تیره و با دست خلق بگا که خوشبختانه زور نزیک و تا کوتایی هاتو لا اجراعتا کانی انجا به خلق بلین که او بنزینو فرمو بسعری حکومی برون بنزینی خودان ور بگرن و یم لاریش مال لونیه که حکومتیش حکومتی هریمیش وری بگری و دبیرش که بله من مرجع اسرانی نخواهد سر زور سیدم حکومت هر شتی که کهید یعنی ایلا ابشتی چیزیایی بخواهد سر باش بوی دستگویی که تیابه بکنم لک باش پس بوی چی رنگ خلق برای اما ولاتی یا کو و کو عراق ولاتی که نو تو غازمانه بوی چه تصویر که این بنزین که لعراق و بیت یا خود بلاین شتیتر لعراق و مچل عراق و به اینجا پیر دبیرش بکرد
بۆ چی حکومەت هەرێمی خۆی پاڵپشتی سوتەمەنی ناکات بە وەکو عێراق بە 450 دینار بدرێت؟ بڵێنەوە کارەکەی چی؟ ئەوە هاوڕێکان دەتوانیان دانیە بڵێ؟ هاوڕێکانمان لە پەرلەمانی کوردستان زۆر ئەویان ڕوون کردوەوە. تەبان بلمناسەبە ئێمە هەڵدی بانزینە هەڵدی یەکەممە نییە. ئێمە دکتۆر غالب لە بەروی لە لیژنی وزەیە لە پەرلەمانی عێراق پێشتری ژنەوتی سپی هاتنی نەوتی سپی جەنابدازان بە موافقاتی تایبەت لەسەر تەڵەبی ئەو دەرکراوەوە ئێمە بەردەوام هەریەکە لە لیژنەی خۆی لەسەر ئەم بابەتانە ئیشمان کردەوە. ئەم دعم و پاڵپشتیە ئەبێ لە پەرلەمانی کوردستان فشار لە حکوومەتی هەرێم بکرێ کە ئەو دعم و پاڵپشتیە بکا بۆ ئەوەی نرخی نەوت خود نرخی بنزین و مشتەقاتەکانی بنزین دابەزێت. بەڵام تا ئێستا سەرکەوتوو نەبوون لە هاوڵانەیە. باش بە سوارد بووی ئەو بارگرانی کە لە کوردستانە هەیە وەختێکی شێمووچە هەیە بڵێنەوە بێکاریە، گرانی بازارە، گرانبوونی غازە، بنزینە. بڵێن ئەو من بۆم نووسی بڵێن من بۆم نووسیویت ماڵ ینی سیدێکە هەر کۆمەڵێک کێشەم نووسیوە کە ئێستا هەیە. بەڵ خزمەت گوزاری نییە، موچە نییە، بێکاریە، دەیان هەزار کەچ بێکارن، بێخزمەتیە، ئاو نییە، کارەبانیە، غاز نییە، بنزین نییە، نەوت نییە. ڕێگاوبان بە کەڵک نایە، خانوبەر کێشی گەورەیە، شوێنی شتێژیە بوون نییە، بەردەوام کرێکی زیاکە زەوی وزار تاڵانەکرێت، گومرک تاڵانەکرێت، نەوت تاڵانەکرێت، ژینگە پیس بووە، باخچە وشک بووە، سەوزایی نەماوە، ئۆتۆمبیلی بێسەرەتا هەیە کە بە هەزاران وەدایان هەزار هاتووە نازان خۆشیان نازان چی لێ بکەن. سرەی دائیرەکان وەکوو جاران ماوە خەڵ مرێ لە سەری وەگررتنی موچەکە ئەمری هە ساڵە جادیوی مکافە ئەوکرێ و خزمەت بکرێت لە سەری موچەکە ئەمرێ سرانە زندن هەیە سرانە هەر بەشێکی سرانە حکوومەت خۆی سنێ خۆچکە سرانە چییە؟ ئەگەر باجێکە دانا قانونی نەبوو ئەو پێوترێت سرانە ئیتر پرسیایی ترم لێ مەک. ئەگە قانونی هەبوو سەرچاو پشت بەستوو بوو بە یاسا سەرچاو ئەوی کەیسە هەرێمی کوردستان ڕۆژێک ئاردگرانەکە، ڕۆژێک نەوت گرانەکە، ڕۆژێک بنزین گرانەکە، ئەوە هەمووی سەرانێ. هیچی پەیوەندی بە قانون و بە یاسا و ئۆنیەوی هیچ پاڵپشتێکی یاسایی نیە. ڕۆژێک زەریبە عریزەیەک بە 3000 نووسرا ڕۆژێک بۆ 25000 ئەوە ڕێک و پێک سەرانێ. هیچ بە هیچ شێوازێک ئەوە باج نییە، باج ڕێکخراوە و دەوڵەت بازدانێ ئەوە نییە. مەسەدەن زیادکردنی باج بەبێ یاسا لاوازبوونی کشتوکاڵمەکە کشتوکاڵمە هەر نییە. کێشەی ئاوی ژێرزەوی نەبوونی پیشەسازی قۆرەخکاری بازار گرفتی دەرمان کەمی پێداویستی نەخۆشخانە ئەمە هەمووی هەر بەڕێگەەوە نووسی مسەکات بێت. باش ئەم هەموو کێشەیە باش لە کورزانە هەیە و بەردەوام ژیانی خەڵک قورسە بێ و یعنی بڕاستی ئەمانە بە تەمای چی؟ بەڕاستی من حەزەکەم پرسیانە بم ئەمانە بە تەمان لەوە زیاترکی خەڵک ئەکی سەرشانی خەڵک قورسکەن و دوایش ڕۆژی انتخابات و یان لە حملەی انتخاباتەکانە بێن بە خەڵک بڵێن بڵێن ئێمە دەسەڵاتێکمانەوە نییە فلانشتمان بۆ کردی ئەو ماداوە ئاوی ئاوی هینمان ناوە ئاوی سنەوبەرەکە دوان ئەومان پێ بڵێن لە بلاوە لای خەڵکی لە بەدەیان بەدەیان و بەسەدان کێشەوە تووشی کردی بێ لەو لاوەبی بەشتێکی بچووک بڵی وڵاوە دەستکەوتە گەورەکەمە بۆ تۆ یعنی بەڕاستی ئەمانە چیەکە یان ئەیانەیە بۆ نمونە بۆ نمونە کە ئیسا خەڵک زۆر باسیەکە ئەیانەیە بە تەزویری انتخابات جارێکی تر بێنەوە بە قوتێکی ترەوە بێنەوە بۆ پێیان وایە تەزویری انتخابات کوردستانە لێ ناکا بە دۆزەخ بۆ هێشتا لەسەر ئەو عقلێتەن کە پێیان وایە ئەگەر تەزویریان کرد بۆ یانە چێتە سەر ئەوە من و ئەوە تۆ ئەگەر ئەمانە توانیان تەزویر بکەن لە حاڵەتێکا کە ئێستا ڕێکارەکانی تەزویرکردن بەردەوام سنووردارەکرێ لە حاڵەتێکا توانیان تەزویرکەم زانین چیان بەسرێت بۆ کوردستانە لێ نابێ بۆ دۆسەخ بۆ هێزی دەرەکی و ناوخۆی عێراقی نییە و ناوخۆی کوردستانیش خەڵک نییە خۆی مەڵاز دابێ منە تەزویرکەن و لێیان کردن بە جەهانم و کاکە منە کی تیەگەن من پێم ناخۆشە کوردستان نارابێ بەخوا پێم ناخۆش بەس بەخوا مانە نازانن حکوومداری بکە پیانە وایە ئەمانە بەم سەرکوتکاری بەم تەزویر تەزویکاریتان بڕۆ پێشەوە وەڵە لیان تێگەچی وەڵی نموزە ئەوەنە زۆرە باشە زوونیە بەڵە خوش درەنگە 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 لای یاوە باشە بەس ئەوەی کێسە لە ئەفغانستان ڕوودەدا ڕۆشنی بەرپرس لە ئەو ڕاکراکەی فرۆکەخانە ئەوە بۆ هەرێم و بۆ عێراقیش دوورە یاخود بڵێن هەم کابول هەم هەولێر هەم بەغداد لە کۆمەڵێکشتدا هاوتردن بڵێن ئەمڕۆ لە فۆرم پۆلیسی ئەمریکا باحسێک توێژەرێک دکتۆر بیلال بیلال وهاب بەڵام مەقالێکی زۆر جوانی نووسیوە لەسەر ئەو بابەت ئەڵێ کۆمەڵی خاڵی لە یەکچوون نیە تەمان کۆمەڵی خاڵی جیاوازیشی باز کردووە لە بینی عێراق و ئەفغانستان یەکێک لەوانە باسی نەهامەتی خەڵک باسی گەندەڵی سەیکە لە هەردوو بلا هەیە بە کوردستانیشەوە
عێراق و ئەفغانستان بە کورسانیشەوە. باسی بێزاری لە کاروباری سیاسی، باسی سەیتەری کۆمەڵێک گروپ، باسی نەبوونی هێزێکی یەکگرتو هێزێکی سەربازی یەکگرتو، هەتا ئێستاش ئێمە هەر خەریتین هێزی پێشمەرگێک بخن، چاوەکەم یەکی بخن، یاوپەیمانان داواتان لیەکە، وڵاتان داواتان لیەکەن، بەغا پارەنان نێرێکەکە یەکی نەخن. ئێمە لە ئەفغانستانی عەرەب کێشەی هەبوو، وتیان 300,000 سەربازی هەبوو ئەفغانستان کوە کواچی لیان ئەمانە نابێ وا بکەن. من نوێنەری عێراقم، حەزەکەم عێراق وڵاتێکی مستەقر و ئامن بێ و گروپ گەلێک گروپ یەک نییە حکومی بکاکە سەرکوتکاری، بەڵام مانای وانە من لەگەڵ گەندەڵی خراپەکاریم کە لە عێراق و لە کوردستانی ژێ بەڕاستی ئەمانە بێ لە کوردستان تێ بگەن. زەمینە مهەیە هەموو دەقێ خۆفرۆشی و تەنازوکردن بۆ وڵاتان و بۆ هێزی تری بێگانە ناتپارێزێ. ئەشرەفغانی هەموو تەنازولێکی کرد کاک، ئەفغانیەکانی حکوومەتی پێش تالیبان هەموو تەنازولێکیان بۆ وڵاتانی ئەوروپا و ئەمریکا کرد، بەڵام ڕۆشت هەموو دەقی خۆفرۆشی فریان نەکەو. کە من ئەڵێم چاکسازی بکە، کە من ئەڵێم مەترسیە لەسەر هەرێم تۆمەیە لەبری ئەوەی چاکی بکەی ئەچی لەگەڵ وڵات و لەگەڵ هێزی تری عراقیە هەموو تەنازولێکەکەی هەموو تەنازولی بۆی مەترسیە لەسەر تۆ نەمێش تەنازوو بۆ میلەتەکەی خۆ بەستن بە بێگانە دەست وڵاتی قریمی بێچێ دوڵاتی بێ دەرمان نییە. باشترین پشبەستن بریتی لە پشبەستن بە میلەتی خۆت. باشە بەچی دەکرێت ئەم هێزانی ئەمە بەچی ئەکرێ؟ بە حکومێکی شەفاف، بە خزمەتکردنی میلەت، بە نەتزینی داهات، بە تاڵان نەکردنی سەرۆت و سامانی ئەم هەرێم و ئەم وڵاتە. ئەگەر ئەمانەت کرد باشە، ئەمانەت نەکرد بۆ ئەم تاڵانکاریانت نەکرد بۆ میلەت دیفعالێکەکە، من دیفعالێکم کاک، من دژی دەسەڵاتی هەرێم نیم، دژی گەندەڵیەکەی هەرێمە. ئەو دەسەڵاتە لە بەرەوەی گەندەڵە بۆیە من دژیم. ئەگەر شەفاف و دی بۆە خۆمم لەسەر یا بکوشت کاک، من وعاناتەکەم لەسەر گەندەڵیەکەیەتی، کێشەکەم لەسەر گەندەڵیەکەیەتی. ملیۆنان خەڵکیم کوردستانە ئەم دەسەڵاتە پارچە پارچەکەن سەیریەکە لەبەرچی بە گەندەڵە خواخوای لە کۆڵی کێ. ئەمانە بێت تێ بگەن، ینی مشکلیان ئەوەی تێ ناگەن، مشکلیان ئەوە پیاوای خۆیان زۆر ڕازە. وەکو وتم یان ئەوە تا پیانەوەی بە خۆفرۆشی توان چێشەکان چارەسەر بکەن، یان ئەوەیە پیان وایە کە بە تەزویر و تەزویکاریتوان بەردەوا من کە وەڵە نەتوان بەردەوا. وەم قسانەی من لە دڵسۆزیەوە نییە بۆ گەندەڵکاران، لە دڵسۆزیەوە بۆ میلەتی خۆم و بۆ ئارامی وڵاتێکی خۆم، هەرێمەکەی خۆم. من بەڕاستی پێ دڵێم، من پێم ناخۆشە ئەم هەرێمە کێشەی گەوری بۆ دروست بێ. بەس ئەمانە پێیان وایە کێشە بەوە چارەسرە بێ بچن بۆ نمونە کاکە بە من شتی وردت پێ بڵم. باشە سەرکردە عەرەبەکان لە وەزیر و لە وەکیل و لە مدیر عام و لە چیوچی بانیانەکەن وەرەیەکی شوقەیەکتان ئێمێ، یەکی ڤیلیەکتان ئێمێ، یەکی کۆمەڵە سەیارەکان من ئەو هاوڵاتیانن کە کۆمەڵی کرێنشینانیان پێکێنا بۆ دایی بەوانەکان. هی خەڵکیە وڵاتەیە کاکە، هی خەڵکیە هەورێمێ وەرە شوقەت بەمێ، وەرە زەوید بەمێ، وەرە پارەت بەمێ، وەرە بنێرم بۆ وڵاتان، وەرە چیت ئەوێ بۆت بکەم، وەرە پارەت بۆ کۆمەسەر حسابەکە، تەنها لە بەرەوەی لە گەندەڵیەکانە بێدەک بێ. بەڕاستی ئەوە زۆر نزمیە، نزمی لە ئاسی بەڕێوەبردنە. حەز ناکەم من دێ نایشی زانم من دێ مسەڵاح با بەکارن، ینی بواکردم لە خۆیان ئەنج لە میلەتەکە. من لە خۆیانە پرسم، ئەگەر ئێستا وەکو تاڵیبان بەسری وەکو ئەفگو ئەفغانستانیان بەسەر بێ، کێ دیفاعیان لێکە؟ میلەت دیفاعیانی ناکە؟ بە هیچ شێوەزێک میلەت دیفاعیان لێ ناکە، بە هیچ شێوەزێک میلەت دیفاعیان لێ ناکە. میلەت خواخوایەتی باردۆخکە جیاوازە، بڵێن دۆخی ئەشرەفغانی لەگەڵ بەرپرسانی ئەم ڕەنگە زۆر جیاواز بێ لە چ ڕوویەکە؟ ڕەنگە خۆیان بڵێن باردۆخ جیاوازە بلێرش کاکە وەڵڵاخ ڕاستەکەیت. ئەمان خۆیان پیان وایە هیچ عیبیان نییە، یەک لە مشکی گەورەکان ئەزانی هۆکاری چی کاکە. بەشێک لەم دەسەڵاتە پێی وایە ئەوان شی زۆر زیایان کردووە میلەت کاکە، با من کۆمەڵێک شتی تریشی پێوڵە. هەندێک پێیان وایە ئەم پارەیە کە یەن بە خەڵک زۆری زیایە معاش، هەندێک پێیان وایە ئەمانتوانیان شیان زۆر گەورە بکەن و خەڵکە ئەیبینێ بەس چوار پێنجێکی وەکو منە خەڵکیان لێیانە یا بۆ نموناواڵێت ئاواڵ باشە. هەندێک پێیان وایە هەندێک چوار دەورەکەیە کە بڕاستی ئەمە زۆر خەتەرە، چوار دەوری ئەم سەرکردانە کاک حەکیم زووق مستەڵەحێکە بۆ ئەیانوت بە کابرا ئەڵێن بە ئاغا ئەڵێن بەسەرکردەکە ئەڵێن قوربان ئەوەی وتی زۆر مهم بوو. ئیسە مجموعی دەور دروست بوون بە چواردەوری ئەم سەرکردانەوە زانین چیان پێڵێن، ئەڵێ قوربان
ئەوی کردێ ئەوەی وتێ زۆر ڕاز بوو. ئەوەی بەتەمای بیکەی کە ناشزانێت چییە؟ هەر زۆر ڕاست. ئەمە ئەو پەڕی خەڵەتاندنی سەرکردێ بەر ئەو هەناو بێ باشە ئەبێ ئەو سەرکردانە خۆیان بە دوور بگرن لەو خەڵکانەی کە ڕاستیەکانیان پێناڵێت. جیاوازیەکی زۆر گەورە لە نێوان میلەت و ئەم دەسەڵاتدارانە زۆر زۆر دروست بووە. جیاوازیەکە زۆر گەورەیە بە شێوازێک دروست بووە کە بەو ئاسانی پڕ ناکرێت. باشە بەس ئەوەی کە نمونەکەی ئەفغانستان پێوتین گەندەڵکار زۆر تسنەوەکە ئەو هەڵات نێشرەفغانی ئەلتەکیید گەندەڵکار چووکە ژیانی لەسەر پارە گەندەڵیەکەیە تەنها بیلەوە کاتەوە چۆن خۆی دەوڵەمەندکە وە خۆشی بە کاتیە زانێ. هەمیشە گەندەڵکار خۆی بە کاتیە زانێ. یەک گەندەڵکاری کاکە سەیری ئەم شارانەی خۆمانکە ئەوانەی کە عاقڵن حتا لە کەرتی تایبەت ئەوانەی کە بیناکەن عاقڵترن لەوانەیە کە هیچ ناکەن. ئەوانەی کە هیچ ناکەن چیە چاوەڕێن کۆمەڵی کشتی گەندەڵی پێکەوتن و ڕاکەن بەزەوەی کە بیناکە عاقڵە ئەوەی کە لێرە ماوەتەوە تێگەیشتووە ئەو دەسەڵاتانەی کە شت ئەەکەن بۆ میلەتەکان لە عێراق لە ناوەڕاست و باشوور هیچ ناکەن بۆ میلەت چکە هەموو خۆی بەم کاتیە زانێ تا لێوێ و تا سوڵتی بدەسەوێت سەرەت و سامان و گەندەڵکارانە بۆ خۆی کۆکات باش زوو دوپسم زۆر بە کولی سەوارەت بووی کە پێشتر پلاس خارت لە هەولێر وتی وامەزان ئەم بڵێن قوارەی هەروە بمێنێتەوە ینی خوێندنەوە بۆ ئەو بوو کە ینی ڕۆژێک بێ هەمریکەکان و کۆمەڵگەی نێودۆڵی لێرەش بکشێنەوە و چی بوو یانی ڕوونترین قسەیە کە کۆمەڵگی نێودۆڵی بەهرێمی کورسانیتەوە زانی بۆ پێگەنی لەبەرەوەی ئەمانە لە جیاتیەوەی قسەکانی بە هەند وەربگرن و ئیشی لە سەرکەنجنیویان پێە لە فیت پیج و وێبسایتەکانەوە کاکەەوە دوێنەری نەتەوەی گرتوەکانە قسێکی دڵسۆزانت بووەکە هەڵێ ئاگاتان لە خۆتان بێ باشە کەچی لە بری بە قسەی بکەن بانیکن بڵن بە قوربانە مەترسی چەند یەک دوانێکیان مایان کردو خۆم دیم قسەم بڵێ لە جیاتی بانیکن لی پرسن بڵن چییە مشکلەکان چۆن توانی دەربازیە مشکلانە لە پێیجەکانیانەوە چۆن قسە بە منداڵێن چۆن قسە بە ڕافقەکانم بڵێن ئاش قسە قسەیان بۆوت وایە نزانی بە جنێودان بە نوێنەری نەتەوە گرتوەکان بە جنێودان بە قەڵکی تر توانی چارەسەری کێشەکە بکەی دکا کە تۆ هەتابێنی قسە بە من بڵێ بەس خۆ زاکات باش بەس زۆر بە کوی باوەڵ مەتە تا چاکسازی نەکەن هێزی نیشتیمانی نەبێت شەفافیت نەبێت ئەگەر ئەمریکا بکشێتەوە دۆخ کەسوە داهاتیش بۆ خەڵک نەبێ هەموو دەقەیە ئەم هەرێمە ئەم هەرێمە لە بەردەم مەتەرزیایە و حەزەکەم زانی هەموو مەسلەکەش بریتی نیە لە کشانەوەی ئەمریکا ئەمریکا لێرە بوو لە ساڵ پەنجاوێکیان لێسەنرا ئەبێ ورد بین کە تۆ لە خزمەت خەڵکەکە تانە بووی کە تۆ بەپی دەسوور ماوەڵەت نەکرد هەموو دەقی لە زۆر سوپاس بۆ بەڕاستی دکتۆر ڕێبوار کەریم مەحموود ناوی پەرلەمانی عێراق سوپاسان دەکەم سوپاس بۆ بینێرانی بەڕێز سوپاس بۆ هاوکارانە خواتان لەگەڵ